لە کۆبوونەوەیەکدا لە ماڵی ئازادی لە واشنگتن دڵشاد عوسمان لە بارەی هەوڵەکانی بۆ کەڵکوەرگرتنی خەڵکی سووریا لە ئینتەرنێت و چۆنیەتی کارکردن بە داهێنانەکانی خۆی قسەی بۆ ڕاگەیەندنەکان کرد وتی خۆشحاڵە کە لە ڕێگای زانستیەوە توانیویەتی خزمەتێک پێشکەش بە مرۆڤایەتی بکات و باسی لەوەش کرد کە مرۆڤ لە هەموو جێگایەك دەکارێت بۆ ئازادی تێبکۆشێت. براستی خوازم برا خورت ما چقا بیل سر آزادی کار بکنم چی رنگی به آنلاین سر انترنت بیل سر عرضه به آزادی هر تشتا آزادی آخفتنه هر تشتا براستی و بیشی جوار I'm here to cover the launch of Uvirtus Lennox as Radio Suriali, which is a Syrian online radio. از برگز خلق سوریا ما اون بو رادیو انترنتی سورالی کار دگم. او حتمه کو راپورت گم. افکار دلشاد گریه خزمتکا مزن به جواگا سویل دگد. نبز بو سوریا لی بو کردستانی جی گله گرینگه. هر بجی دلشاد. او زور سپاسی کردستان تیوی جی دگم بو آماده بیناوی. I wish him the best of luck and his team for all his hard work and thank you for Kurdistan TV for covering this event today and all the best. My opinion of wow the Uvirtus او کار بابت کی زور گرینگو سرنج راکیشه به چشنی که براستی نتوانم شروع بیکم لپروگراما کدا زانیاری ورد بکار هاتو بخوشم حز دکم بکاری بینم نکر لسوریا بلکو سراسر جیهان دتوانی بکاری بینه ام خلقاندنی دلشاد گنجی روژاوای کردستان لە واشنگتن قسە و باسێکی زۆری بەدوای خۆیدا هێناوە کە کوردەکانیش ئەگەر لێیان گەڕێن لە مەیدانی زانست و پێشکەوتندا جێپەنجەیان دیار دەبێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.